ماشەڵڵا خواردنەکەشمان هات، دەستەکانت خۆش بیتن. ئەی وەڵڵا دەستت خۆش بیتن یا ڕەبی، تخوا بەس تەمەشاکەن چەندیان ئەزیەت کێشایە. دەستیان خۆش بی یا ڕەبی، بەڕاستی زۆر زۆر ئەدی نان. ئەی وەڵڵا ئەوە تازە دەمگۆکانان. ئەی دەستەکانت خۆش بیتن. یەک قلدانە تاو بەسە. بەس من دەخۆم. دەستەکانت خۆش بیتن ئەزە تخوا کەباب و تکە و ئەوانە بەبێ ماستاو نەیخۆی باشترە. یاڕەبی دەستیان خۆش بیتن. دەستەکانت خۆش بیتن، زۆر زۆر سوپاست دەکەم. وەڵای پیاو برسی دەبی تەمەشای ئەو سفرەی بکە. سەلامەت بی یاخوا. ئەوە تەماتە با جێ چۆلکەم لۆی کاکە. ئەه ئەی دەستتان خۆش بێ. ئەوجا من تاقی دەکەم و تام دەکەم پێت دەڵێم کو بۆ وە دەکەم هەروە دەکەم. دەستتان خۆش بی. با ماستاوەکەی بکەم. بەفریشیان تێ کردیە یا ڕەبی دەستتان خۆش بێ. ئەزم کەباب ئەوە یعنی ماستاو. ئەو خەکەش دری زۆر خۆشە لۆ خۆ عەفلە و شایی و ئەرێ وەڵا ئەمیش درم خۆش بۆ هەم خواردنە خۆشە لۆ دانایمە. بەجدی کەبابەکەیان زۆر زۆر خۆش بوو، خواردنەکەیان زۆر زۆر خۆشە، زۆر جوان لە بۆمیان ڕازاندیتەوە. بەردەوام دەبم لە خواردن و تەواوی دەکەم و بەردەوام دەبم لە پڕۆگرامەکەم. خواردنەکەم خوارد بەجدی بەتام بوو، دەمەوێ بچمە لای شێفەکە و دەستخۆشی لێ بکەم. گۆتی بە ڕاستی پێم برێ پێت خۆش بوو یان پێت ناخۆش بوو؟ ئەوجا منیش قسەی ڕاست دەکەم. یا ڕەبی دەستان خۆش بێ بەجدی بەتام بوو، زۆر زۆر ڕام لێ بوو. سەلامەت بی یاخوا دەستەکانتان خۆش. دەبی ڕێک بی چشت ئەگەر ئیشەکەی بکەی دەبی بە جوانی بکەی. ئەگەر ئیشی بە جوانی بکەی بە تەئکیدی بە جوانیش دەگا. بەرێ وێیە. هیچ شتەک بە فرت و فێر ناگاتە جێی خۆی تا ئاخیری. دەستتان خۆش بیتن سەلامەت بی یاخوا شێفتە وەنیە؟ ئەوە وەستا بەرێ وەستای کەبابیە و ئامۆزاشە برێ ئەو دانی هێواران دێتن. خواردنگەکەتان عائیلیە؟ بەرێ عائیلیە هەر هەموو خۆمان. هەموو ئامۆزا و خزم و کەسێک دینە. ئیشەکەی پێکەوە دەکەن. بزانم ئەتو گەنجی کوو فێرە کەباب لێدان بوو یانی؟ لە بیداتی لە بیداتی لە گەمەدا ئەلێرە کە دەستم پێکرد پێکەوە دەستم پێکرد ئەو دەیزانی وەڵا ئەو ئیشەکە لە منداریەوە لە ناوە. لە منداریەوە یاڕەبی دەستتان خۆش بیتن. پێکەوە لێرە ئیشەکە بەڕێوە دەبەین و بە خاوێنی و ڕێک و پێک و. هەر بەردەوام بن هەر سەرکەوتوو بن. زۆر زۆر خۆشحاڵ بووم لەگەڵتان، زۆر مەمنونم، زۆر زۆر سوپاستان دەکەم، زۆر زۆر مەمنون، زۆر زۆر سوپاس. مەتعەم شێرە سوار. مەتعەم شێرە سوار دەکەوتە بەرامبەر دەبابان، دەربەندی کۆڕێ پێرێ. تا ئێستا بەتەمام بچمە بزانم ئەو مەسەلەی ئەو دەبابانە چییە؟ ئەوە وەختی خۆی ئەو دەبابانە کە لێرە لە شەڕی حزبی بەعس شکا، ئەلێرانە شکا، شەڕەکە لێرە بوو. ئەجەو دەبابانە بەجێمان ئێرە وەچی مۆنۆمێنتە چیە ئەلێرانە لێرە کە نمایشی ئەو شەڕەی دەکات و ئێ زەمانی بەعسی. زۆر دەستەکانتان خۆشبی، زۆر زۆر سوپاستان دەکەم، زۆر خۆشحاڵ بووم، زۆر زۆر سوپاستان دەکەم.